قالە ڕەحمەتی. وەڵایی کوی بری وەزعمان خراپە. لۆ چ بۆ دیسان؟ فەرموو ئەو وەزعمانە مامۆستا دەری کردم. لۆ خێر؟ ئەتوو لۆ ناری دوینێ شەوی لۆ بزر بوو بووی؟ لۆ بزر بوو بووی؟ کورە بەس برێ چ؟ چ؟ بۆ خۆشم بۆ ئەم خۆم. بەرێ بەرێ. ئەمە درۆزن نییە خۆ. ئەدی چینە؟ درۆزانی. وەی تەتاو. ئەرێ زەمانی بەعست بەبیر دێ. حەباش چێیە؟ کورە سەباح نا نا بەعس. کێ بەعسی کردی؟ ڕەت کردم ڕەحمەت. دەرێم ئەوە جەمەدانی لە دەم و چاوت بەستایە؟ سمێرە سمێر. ئا سمێریش هاتیا. خۆشەویستان ئازیزان سڵاوتان لێبێ دوای جەژن چاوەڕوانمان بن لە شانۆگەریەکی تازە و ناوازە ان شاء اللە بە دڵتان دەبی پاش جەژن ان شاء اللە ڕێکەوتەکەتان پێ دەڵێین و لە چێندەریش عەرز دەکرێ. باشیمە کاکە باوقارە ئیشت نییە؟ بارێ وەڵا. نا نا. وەڵا ئەو بەردەم دێ. نا نا ناتدەمێ. لۆ؟ ئەمن دەڕۆم. ئێستا چاو. ئەم ئیشم هەیە. خوا. تۆ بتورکێنی خێزانەکەی من داری بووە خێزانەکەی. ها هۆی کرد کاکە خوامیش دەزا بەش کاکە سوی قەریب هەرەها کرا. معدل بووین دەوت دێ. پیاز. وەڵا ئەم عەزمەت ترێ بابا. دەگوی خۆ. قالا. خورا تو دەمانچە بوو جا مەرحەبە کاکە وشتان تو ناوشێت و چه خورد کردتە مندا. ئەوە من. ئەو بەریش بوو. کورە بڕوا دە شێخەت دەدی دەبابەی داژوش دەبابە. ها شنگ افندي لكن عالم دري والله امن باري بقرد او قاتت ما شاء الله. ئەو کاتی ها ترافلایت بە فانۆسی بوو. بە هەو دوو سارە لە هەولێرێ هەبوو. فەی ڕەحمە لە داوە بابەی. زەمانەش خۆش. سڵاو بینەرانی خۆشەویست، ئێمە وەکو گروپی هونەری ئەستێرە هەستاوین بە دروستکردنی شانۆیەکی جوان پاش جەژن چاوەڕوانمان بن لە سەنتەری ئاڵا. ئەتوو هەر دەمری دەمری درت خەبەری دا دەمری. وەڵی بە قسەی من دەکەی گەرنی ئەو خەرکە ئازاکە لە مدە ئیشی باش بکە واز لەو خوێڕیاتەی بینە کاکە دی لە پەنا دیواران دەکەی دەبڕۆ مزگەفتێک بسەر کات نوێژام کە کاکە واز لەو گردنی خەرکی ئازاکە. ئەدی کاکە قەردت لەکن شیە برێ گردن ئازابی هەرمەمدەوە.